چیرۆکی دانانی ئەم بەرمیلانە بەم چلە یاوینە کۆتایی ناتوە. ئەم بەرمیلانە هاوڵاتیان بۆ وەرگرتنی نەوت لە زستانی ڕابردووە دایان ناوە و تا ئێستا نەوتیان وەرنەگرتووە. ئەگەر تەمەن باقی بێت چەند مانگێکی تر دەگەینەوە بە وەرزی زستان. بەرپرسی دابەشکردنی نەوتی پارێزگای هەڵەبجە دەڵێت بەرپرسیاری یەکەم لە دابەشنەکردنی نەوت حکوومەتی هەرێما، چونکە بە شێوەی بازرگانی نەوتی پاڵاوگەی بازیان دەفرۆشێت و دابەشی ناکات بەسەر هاوڵاتیاندا. هۆکاری دواکەوتنی نەوتی هەڵەبجە، نەوتی پارێزگای هەڵەبجە، نەکەر هەڵەبجە، هەموو کوردستان ئەوەیە حکومەتی هەرێم لە مەسڵای بازیان نەوتەکەی بە توجاری فرۆشێ. نەوتێکمان بوویت لە بەغاوە، بڕەکەی کەمە، ڕۆژی واهەیە سێ تەنکەریێت، ڕۆژی واهەیە چوار تەنکەریێت، و ئەم بڕۆژ بەشی ئەم هەموو هاوڵاتیانە ناکات. ئێستا بۆ نمونە پارێزگای هەڵەبجە ئێمە 20,000 ماڵمان هەیە کە کارتی کۆبوونی نەوتیانە بێت، تا ئێستا 18,200 ماڵێکمان دابەش کردووە. هەفتەی داهاتوو ئەوی کەشی دابەش دەکەین، بەڵام ئێستا خۆ هەڵەبجەش دابەش کرا. ئای سلێمانی چییەکە؟ ماوەی 3 ساڵە هەڵەبجە کراوەتە پارێزگا و هاوڵاتیان و چالاکانی مەدەنیش دەڵێن تەنها بەناو پارێزگایە. وەک شارەکانی دیکە هەڵەبجەش بێبەشە لە خزمەتگوزاریە سەرەتاییەکان، هەر لە پێدانی کارەبای نیشتیمانی و ئاوی خواردنەوە و پێدانی نەوتی سپی. لێکە لە گرفتەکانی شاری سابینی بوونی ژمارەیەکی زۆر بەرمیلی نەوت لەسەر جادەکان ناکە. ئێمە بەڕاستی ساڵانی ڕابردوو کارێکمان کرد لەسەر سیستەمی نەوت دابەشکردن لە هەڵەبجە بە ماڵ بە ماڵ، بەڵام بەداخۆ لە ئەنجامی ئەم قەیرانە و دروستبوو نیەم کێشە زۆرەکانی هەڵەبجە، ئەویش بوو بە کێشەیەکی کەیەکی کیلۆ قەیرانی کە دروست بوو بەسەر هەڵەبجە، کە خەڵک ئومێدی نەما، ئەمەلی نەما بە حکومەت، ناچاوبوو خەڵ ڕاکە بە دوای نەوتە. بۆی سابینی بەشێکی زۆری خەڵ بەرمیل لەسەر جادەکانە جیهڵا و هەتا ئێستا ژوەری نەگرتووە. مەسەلەی کارەبای نیشتیمانی ئەوە سەرتاسەریەکی گرفتێکی سەرتاسەریە کە ڕووکەوێتە وڵاتی ئێمە، بتوانین بڵێین بەشێکە لە قەیرانە سیاسیەکە. دیارە خزمەتگوزاریە پێویست و سەرەتایی و سەرەشیەکانی ژیان کە ئاو و کارەبا و شەقام و ئەمانەیە لە هیچ شارێکی ئەم هەرێماوەکو پێویست نەڕاستی وەگەوەی کرا هەڵەبجەش بەو شێوەیە. ئێمە سەرنجمان سەبارەت بەم شار هەر ئەوە بوو کە کرایە پارێزگا و هیچ هەنگاوێکی جددی بۆ بە کردداریکردنی پارێزگا بوونە نەنرا، وەگەرنا لە خزمەتگوزاری و لە ژیانی ئاسایی خەڵکە هەروەک هەموو شارەکانی تریە مەرێمە بەڕاستی لە ئاستی پێویستانە. لە ئاستی ئەو داهات و سامان و کاتە نییە کە لە بەردەستی ئەم دەسەڵاتدارانی هەرێمایە. بە نسبەت ئەو کێشانێکی ئێستا هەیە لە هەڵەبجە، بەڕاستی کۆمەڵێ کێشە و گرفت هەیە کە تا ئێستا هەروەکو خۆیان ماونەتەوە بە حکومی هەڵەبجا پارێزگایە کە بۆ مای 3 ساڵە کراوە بە پارێزگا بە حساب کە ئەبێ هەموو مەرجەکانی پارێزگابوونی تێدا جێبەجێ بکرێ، بەڵام تا ئێستا ئەوەی کە ئێمە دەبینین هیچ مەرجێکی بوون بە پارێزگای تێبەدی نەکراوە. هەڵەبجا کە سومبلی قوربانیدان و شەهیدانی کوردستانە، بەڵام هاوڵاتیەکانی بۆی نەبوونی خزمەتگوزاریەکانەوە دەناڵێن و بەشێکیشان دەڵێن حکوومەت نەیتوانیوە لە ماوەی چارەکە سەدەیەکدا مافە سەرەتایەکانی خەڵک دابین بکات. سامان فتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.